هات سیر نبه روژ ساڕێژی هەڵامەت بەنەشتەر بێ نامۆ نەبێ گەر ببینی مولحید عەمامەی لەسەر بێ بە ناماقوڵی مەزانە داری خورما گوێزی بەربێ دەشێ ڕۆژێ بیر هەڵکەنیت لە بری ئاو دۆی لێ دەربێ ئەستەم نییە پزیشکی هەناو ببینی بۆ ئازاری ناوسکی خۆی لای نوشتەنووس ژمارەی نۆرەی لەبەر بێ ڕێک دەکەوێ کەشتی لە ئاوا پەنچەر بێ ئەلیکۆپتەر لای فیتەر بێ چاو لە بنباڵ چۆک لەسەر بێ دەکرێ بچیت بۆ مەیخانە بڵندگۆکە دەنگی قورئانی لەسەر بێ هیچ دوور نییە کەسێک لەسەر تاوانێکی هاکەزایی تەکفیر بکات خۆی لەسەر سفرەی عەلمانی نانی دەربێ لەوانەیە کەسێک بە مرۆڤ بزانی دڕندەترین ئاژەڵی جگەرخۆر بێ شۆک مەبەگەر هاوڕێ ئەژدیهای دووسەر بێ کەسی متمانە پێکراو لە پشتت دەست بە خەنجەر بێ یا ببینی حشتر ڕیباڵی لەبەر بێ دەچێتە عەقڵەوە ئەگەر خاوەن سایلۆ ژن و مناڵی لە برسا نزوڵە و ئاهیان لە دەربێ ئەندازیارێکی کارەبا لەبەر چرا خەریکی بەحسی کێبڵێکی سێسەر بێ دەگونجێ خان و فرۆشێک دەربەدەر بێ دەکرێ میوان لە کەوشکەن و خاوەن ماڵ لەسەری سەر بێ ڕێک دەکەوێ مزگەوت ببێتە جێی پۆبجی و مەلای مزگەوتیش گەیمەر بێ دوور نییە دادوەری شارێ فرۆشیاری بێهۆشکەر بێ مامۆستانە خوێندەوار و پۆلیس دز و هاتوچۆ تووشی ڕووداوی زۆر خەتەر بێ دەروون ناسێک کاردانەوەی وەکو کەر بێ نوێژنەکەر قورئان لەبەر بێ میلی کل وەکو فەنەر بێ پێڵاو لە ماڵ جل لە دەربێ فرۆشتن هەمووی زەرەر بێ بە ئاسایی وەری بگرە گەر ببینی ڕۆژێ دابێ ئیندۆمی خۆر ئاسنگەر بێ بەچکە شەیتان بە ئیدعا ئالوبەیتی پێغەمبەر بێ هەڵدەگرێ ئامۆژگاری کار مەلا بانخواز عابید ڕیژدار لەگەڵ ژنێکی ڕوت و قوت ئاوێزانی سەرمینبەر بێ پێدەچێ ڕۆژێ ببیسی ورچی پاندا لە عەرعەر بێ ممکنە گەر شەو ببینی تا بەیانی پیاوێ ژنەکەی لە دەربێ سبەی بچی بۆ دادگا هەر ئەو پیاوە پارێزەر بێ ئەستەم نییە کەسێک بڕوای بە ناڕاستی پێغەمبەر بێ کەچی باسی قیامەت کا بە تەمای ئاوی کەوسەر بێ قبول بێلات نابوت لە جێی مانگ و خورشیدی ئەختەر بێ بەڵام هەرگیز ناشێ و نابێ نەگونجاوە مستەحیلە زۆر ئەستەمە زەحمەتە قورسە نامۆیە ئەحمەق لە شت تێبگات و بە بەشەر بێ